بینەرانی ئازیزی پێشەنگ تیڤی، ئێوارەتان باش. خۆشحاڵە من بنار مستەفا بۆ چوارشەممەیەک تر دێمەوە لاتان بۆ پێشکەشکردنی پەخشی ڕاستەوخۆی بەرنامەکانی پێشەنگ تیڤی. ئازیزان، بەرنامەکانی ئەمڕۆمان 19 نۆڤەمبەری 2025 لە سێ تەوەر پێکهاتووە. سەرەتا سەبارەت بە دۆخی ناڕەزایەتییە جەماوەرییەکان و پاش هەڵبژاردنەکان و بەرنامەی ئایندەی کۆنگرەی ئازادی و گۆڕانکاری قسەوباسمان دەبێت. پاشان قسەوباسێکی ترمان دەبێت سەبارەت بە جێگە و ڕێگەی بزوتنەوەی ناسیۆنالیزمی کوردی لە دوای هەڵبژاردنەکان و حکوومەتی نوێی عێراقدا و لە کۆتاییشدا پێشەنگ دۆک ئەو دۆکومێنتەی کە ئامادەی کردووە لە ساڵڕۆژی جارنامەی جیهانی مافەکانی منداڵاندا پەخش دەکەینەوە. ئێوەش دەتوانن بە پرسیار و سەرنج و تێبینیەکانتان بەشداری بکەن و ئەوانەی ئێوە لە comment دەیخەنە ڕوو ئاراستەی میوانانی بەرنامەکانی دەکەین. لەگەڵمان بن بۆ بەرنامەکانی ئەمشەومان. بەڵێ بینەرانی ئازیز، هەروەک ئاماژەم پێدا، یەکەم تەوەری ئەمڕۆمان قسە و باسێک دەبێت سەبارەت بە ناڕەزایەتیە جەماوەریەکان لە پاش هەڵبژاردنەکان و ئەم بابەتەش تاوتوێ دەکەین لەگەڵ بەهادینی حاجی بەکر تارتاش ناسراو بە ڕێبوار عارف. ڕێبوار عارف، ئێوارەت باش و سپاس کا لەگەڵمانیت. زۆر سپاس بینار جان، ڕێز و سڵام هەیە بۆ هاوکاران و بۆ هەموو بینەران و بیسەرانی ڕادیۆ پێشەنگ. بەر لەوەی کە باس لە ناڕەزایەتیە جەماوەریەکان بکەین، ئەمەوێ بپرسم کە خولی شەشەمی پەرلەمانی عێراق تەواو بوو، نەک خولەکە، هەڵبژاردنەکەی بەڕێوەچوو. ئێوە لەم بارەیەوە چی قسە و باسێکتان هەیە؟ بەڵێ بنار جان، لە ڕاستیا وەکو خۆت ئاماژەت پێکرم، هەڵبژاردن تەواو بوو و با بڵێین تر پێناوەتە قۆناغی پێکهێنانی حکومەتەوە، کەویش بە هەر حاڵ ڕەنگە بڵێم چەند مانگێک و زەمەنێکی زۆر دوور و درێژتری دەبێ. بەڵام ئەوەی کە ڕوویدا دوای مانگێ، زیاتر لە مانگێ بۆ مانگ و نیوێ، دەنگدانەوە و ڕەنگدانەوەی قۆناغێکی تایبەت بە پەرلەمان بوو کە بە شێوەیەکی گشتی لە ڕێگەی دەزگا زەبەلاحەکانی ڕاگەیاندنی حیزب و لیست و لایەنەکانەوە بینیمان کۆمەڵگەی عێراق و کوردستان بە دەرەجاتێکی زۆر بە مخالف و موافقەوە ئەم ماوەیە فۆکسی سەرنجیان چووە سەر ئەوەی کە ئایا پەرلەمان بەرەو کوێ و چ ئاڵوگۆڕێکی پێکرێ و چ حیزب و هێزێکی سیاسی بەرەندەی یا سەرکەوتووی ئەم پرۆسەیە بێ. ئەوەی ئێمە بینیمان وەکو خولی شەشەم لە ڕاستیا درێژکراوەی هەمان خولەکانی کە بوو. بەداخەوە کۆمەڵگای خەڵکی عێراق لە پرۆسەی 20 و ئەوەندە ساڵی ڕابردووە کە شەش خول تێ ئەپەڕێنێ، هێشتا سەرەتاییترین ئەو ماف و داخوازیانەی کە پێویستە کۆمەڵگا و خەڵکی عێراق هەیبێ، لەسەر ئەو ویست و داخوازی و مافە سەرەتایانە تاوتوێکەن و قسەکەن. بەڵام بەداخەوە سەرباری هەموو قسە و باسێ، سەرباری هەموو هەوڵ و تەقۆسانی، ڕەنگە کەس و تاک و لایەنێکە بە هەر ئەندازێ دڵسۆزانەش هاتبێتە مەیدانەوە، بەڵام بە دەلیلی ئەوەی کە ئەم هێز، ئەم چوارچێوەیە پەرلەمان بۆ خۆی تا ئێستا هێزێک تێیدا شکڵی نەگرتووە کە نوێنەری واقعی خەڵکی کوردستان و عێراق بێ، بەهەرحاڵ هەمیشە بە دەوری بازنەیەکی بەتاڵە ئەخولێینەوە و هەر بۆ دەلیلەشە خواست و داواکاریەکانی خەڵکی کوردستان و عێراق لە ڕاستیا هیچ ئاڵوگۆڕێکی ئەوتۆی بەسەرا نەهاتووە کە جێگەی ئومێد بێ. خۆی ئەوەی کە پەرلەمان چەندێک جێگەی ئومێدە، ڕەنگە تەنیا ئەوەنە لەو چوارچێوە تاوەتوێ بکرێ کە با بڵێین ئەگەر هەندێ لە خواست و ویستەکانی خەڵکی کوردستان و عێراق لەم کەناڵەشەوە جەنگی بۆ ئەکرێت و ئامادەسازی بۆ دەکرێت و بەهەرحاڵ لە ڕووی یاساییشەوە هەندێ بابەت و مەسایلی یاسایی هەیە بایەخی خۆی پێ بایەخ خۆی هەیە کە گرنگی بۆ بدرێت و شەڕی خۆی لەسەر بکرێت. بەڵام لە واقع ئەوەی کە تێمان پەڕان، ئەوەی کە لەم دەورەشا بوو، دووبارکردنەوەی هەمان سیناریۆ بوو لە سەحنەی سیاسی و لەم پەرلەمانە و لە ڕاستیا خەڵکی کوردستان و عێراق هیچ ئومێدێکی ئەوتۆی بە شێوەیەکی گشتی بە بەرەنجامەکانی ئەم هاوکێشەیە یاخود ئەم پەرلەمانە نەبوو. ئەوەی کە بینیمان ڕەنگە هێزێک زیاتر یا کەمتر لەم هەڵبژاردنە کاندیدی زیاتر چووبێتە پێشەوە یاخود ئاڵوگۆڕێکی زۆر شکڵی لە سیما و دەموچاوی کاندیداتۆرەکانە بەدی دەکرێت. بەڵام لە مەنهەج و لە بەرنامە و لەو ئاڵوگۆڕانەی کە دەکرێت خەڵک دڵی پێخۆشکا ئێمە هیچ شتێکی ئەوتۆمان نەدیوە. ئێستا قۆناغی ئەوەیە کە بڵێین ئەوە ئیتر پەرلەمان و هەڵبژاردن قۆناغی خۆی بەسەر برد. ئایا ژیان و گوزەرانی خەڵکی کوردستان و عێراق چۆنە، چۆن دەسوڕێتەوە، بەدوای چ ویست و داخوازییەکایە؟ پەرلەمان لە قۆناغێکا دەتوانێ، لە گۆشەیەکەوە دەتوانێ مەعنی بێ بۆ ئەوەی کە ئەگەر هەندێ لە داخوازییەکانی خەڵکی عێراق و کوردستان ڕەوایەتی ببینێ یاخود دەور و جێگە و ڕێگەی هەبێ، بەڵام ژیانی واقعی کۆمەڵگای خەڵکی عێراق و جەنگ و ڕووبەڕووبرنەوە و ناعەدالەتی و نابەرابەری ئەو حاڵەتانە و ئەو دیاریدانە و ئەو واقعیە سیاسی تاڵە ئیقسادی ئیجتیماعی فەرهەنگیەیە کە بە تولی چەند ساڵی ڕابردوو بیستوەندە ساڵی ڕابردوو ئێمە ڕۆژ بە ڕۆژ زەرزی لێ ژێرا دەبین و ڕۆژ لە ڕۆژ ئاکامەکانی مەترسیدارتر بێ بۆ ژیانی خەڵکی عێراق و ناوچەکەی ئێمە. بۆیە تەنیا ڕێگەیەک لە ڕاستیا ئەوەیە دوای ئەم مانگ مانگ و نیوە یەک جاریکە چۆن خۆمان ئامادە و سازەکەینەوە بۆ ئەوەی کە ئەم قۆناغەمان پشت سەر نا، ئەم قۆناغە کە بە دڵنیایی کردینەوە لەوەی کە نەیتوانی هیچ ئاڵوگۆڕێ لە ژیان و گوزەرانی ئێمە پێک بێنێ و نەیتوانی بێتە هەوێنی ئەوەی کە ئومێدی پێ ببەستین. کەواتە ئومێدی ئێمە تەنیا سازدانەوە و ڕێکخستنەوە و دووبارە هاتنەوە مەیدانی دەنگی ناڕازی خەڵکی کوردستان و عێراقە. لەم قۆناغەدا ناڕەزایەتیە جەماوەریەکان چۆن دەبینن بە تایبەتی کە ئێستا هەڵبژاردنیشمان تێپەڕاند چۆنە لە چی قۆناغێکدایە قسەی ئێوە لەسەر ناڕەزایەتیە جەماوەریەکان چییە؟ بەڕاستی بناچیان ئەتوانم ئەم با بڵێم هەڵبژاردن نەکەین بە بەهانە ئەم هەڵبژاردنە ماوەی مانگی مانگونیە دوو مانگ ئەو پەڕی بە هەموو تەبلیغات و هەموو کێشمە کێش و ئەم سەروەسەرەکەی بوو، بەڵام ناڕەزایەتەکانی خەڵکی کوردستان زیاتر ڕەنگە ئێمە فۆکسی لەسەر بکەین، لە ماوەی یەک ساڵی ڕابردووە ئاڵوگۆڕێکی نەرێنی بەخۆیەوە بینیوە، بەو مەعنایی کە لە هەرحاڵ خەڵک و شەقامی ناڕازی و ڕێکخراوبوونی خەڵک و خواست و داواکاریەکانی خەڵکی کوردستان بارحاڵ بە جۆرە لە جۆرەکان پاشەکشەی پێکراوە. ئەم پاشەکشەیە بارحاڵ دەلیلی سیاسی اقتصادی اجتماعی خۆی هەیە. وەختێک کە کۆمەڵگەی کوردستان بە پرۆسەیەکی نا ئەمنی تا ئەو حەدەی کە ئیتر شەڕ و کوشتارەگاتە لێواری ئەوەی مەترسی بۆ شارە دروستەکا، ئەمە تەنیا بۆوە ڕاناوەسێ کە تۆ لە هێزێکی سیاسی بدەی، سەرکردەکانی بگری، لە دوان بدەی، لە سیان بدەی و ئەحزابی سیاسی و هەڵسوڕانەکانیان قەدەغە بکەی. بەڵکو ئەمە مەسیجێکە، ئاماژەیەکە بۆ هەر هێزێکی سیاسی، بۆ هەر ئاڵوگۆڕێک و بۆ هەر دەنگێکی ناڕازی لە شەقاما هەیە. بەشێ لەم حاڵەتەی کە لە باری سایکۆلۆژییەوە کۆمەڵگای ئێمە لە سێ مانگی ڕابردووا تێپەڕان، لە ژێر کاریگەری ئەو سەرکوتگەرییە بوو کە لە ناوچەی لایەنی کەم بارحاڵ ژێر دەسەڵاتی یەکێتی نیشتیمانییە بەخۆیەوە بینیوە. دیارە ناوچەکانی پارتی زۆر لەم ناوچەی ئێمە باشتر نین، بەڵام ئەوەی کە ئێستا لە ئەمری واقع لە هەرحال لە ئەم ناوچەیە دەبینی ئەتراز و ناڕەزایەتەکان لە ڕابردووە لە ئاستێکی زۆر بە فراوانترا بووە. مەسەلەیەکی گرفتێکی گەورەترمان ئێمە ڕابردووش بارحاڵ ئەتوانم بڵێم ساڵ و نێو بۆ دوو ساڵە ئاستی چاوەڕوانیمان و ئاستی ناڕەزایەتیمان و ئاستی ڕێکخراوبوومان و ئاستی هاتنە مەیدانمان ڕۆژ بە ڕۆژ ئەتوانم بڵێم کەمتر و کاڵتر و بارحاڵ کەم هەوێنتر بووەتەوە. بەشێ لە قەزیەکە ئەوەیە کە خودی دەسەڵات وشیارانە، نەخشەمەندانە ڕۆژ بە ڕۆژ بەرنامە و نەخشە و با بڵێن داخوازی یاخۆد پلانی خۆی هەیە کە چۆن بتوانێت کۆمەڵگاکەی بە ئاڕاستەیەک برێ خەڵک فریای ئاوڕدانەوە لە کەمترین ماف و داخوازیەکانی خۆی نەیاتەوە. سەیری کە لە یەک ساڵی ڕابردووە کێشەی خەسەخانە چی کێشەی دروست کرد، مەسەلەی کارەبا چی کێشەیەکی گەورەی دروست کرد، مەسەلەی ڕێگەوبان، مەسەلەی مووچە بە کوێ گەشتووە لە هەر حاڵ. هەموو ئەمانە لە ئاستی چاوەڕوانەکانی خەڵک و بەتایبەت ئەو قشرەی کە ناڕازییە، ئەو خەڵکانەی خەڵکی پێشڕەو و خەڵکی ئامادەبەکار و خەڵکی ناڕازی نێو شەقامیشن، بمانەوێ نەمانەوێ کاریگەری خۆی دائەنێ بۆ لەبری لەهەرحاڵ یەکێ لە کێشە هەرە گەورە و موزمینەکانی ئێمە و بەردەوامەکانی ئێمە ئاست و جۆری ڕێکخراوبوونی ئێمەیە. ئێمە ڕاستە دوو ساڵ لەمەوە پێش زیاد لە دوو ساڵ لەمەوە پێش لە ئاستێکی فراوانی ناڕەزاییمان هەبوو، بەڵام ئەم ناڕەزاییە ئەوەندەی خۆرسک بوو، ئەوەندەی کە بارحاڵ بە گروپێک یا بە مامۆستایانەوە بەسترابۆوە، ئەوەندە بە کۆی کۆمەڵگا نەبەسترابۆوە، بەو مانایەش بارحاڵ هێزێک نەیتوانی ببێتە نوێنەری ئەم دەنگە تا بە خاڵی کۆتایی خۆی بگەیەنێ. بۆیە دەبینین خواست و داواکارییەکانی مامۆستایان و خەڵکی ناڕازی دوو ساڵ لەوە پێش بە هەمان شێوە هێشتا زۆربەی زۆری ئەو خواست و داواکارییانە ماونەتەوە و لەهەرحاڵ تەنیا ئەوەیە کە پرسیارەکە دوای ئەم قۆناغەیە، دوای پەرلەمانیش ئایا. دەکرێت بیر لە چ ڕێگە و ڕەوشتێکی کە بکەینەوە بۆ ئەوەی کە ئاڵوگۆڕێک بێت کە حەدیەقل جارێکی کە خۆمان سازمان بدەینەوە، ڕێک بخەینەوە، بێنەوە مەیدان. بە نەرێنی هەڵسەنگاندنتان بۆ قۆناغی ئێستای ناڕەزاتیە جەماوەریەکان کرد، ئێ وەکو ڕێکخەری کۆنگرەی ئازادی و گۆڕانکاری و هەروەها ئەندامی شورای ناوەندی لە سەرتاسەری عێراقدا، ئەم کۆنگرەیە چی بەرنامە و پلانێکی هەیە بۆ بزوتنەوە ناڕەزاتیەکان لێرە بەدواوە؟ با من شتێک پشتڕاست کەمەوە بناجیان، لە ڕاستیا ئەوەی کە من باسی لێوە دەکەم نەرێنی بۆ مانایە نییە کە ناڕەزایەتی و دەنگی ناڕەزایەتی و خەڵکی ناڕازی و دەستە و گروپی ناڕەزایەتی نەبوون نییە لەم قۆناغە، بەڵکو ئەوەیە ئەو ئاستە نەیتوانیوە ئاڵوگۆڕێک پێک بهێنێ و لێرەوەیە ئێمە ئەتوانم بارها بڵێم ئەوەی کە ئێمە لە 2 مانگ و 3 مانگی ڕابردووە، بە تایبەتی ئەو پەیوەندی بۆ پرسیاری ئێوە هەبێ، بەڵێ لە ڕاستیا ئێمە وەکو کۆنگرەی ڕێکخراوی کوردستانی کۆنگرەی ئازادی و گۆڕانکاری زیاتر لە 2 مانگ، 2 مانگ و نیوە بە دوای وەڵامدانەوەی ئەو پرسیارای و لە حال بوو. ئەمە بەسەش ئێمە ئێستا لە ئێستا کۆنفرانسێکی هەڵسوڕاوانمان بەدەستەوەیە کە ئەم کۆنفرانسە تەنیا تایبەت نییە بە هەڵسوڕاوانی ناو کۆنگرەی ئازادیەوە، بەڵکو لە ڕاستیە ئەوەی کە تا ئێستا بۆمان کردو هاوکێشەی کارەکە بۆ ئاراستە ئاسووە، زۆربەی زۆری ئەو کەسانەی کە لە 10 12 شاری کوردستانەوە خۆشحاڵانە کە دێن بەشداری تیا ئەکەن، کەسایەتی و هەڵسوڕاوانی دیاری شاری شارۆچەکانی کوردستانن و نەگەمە تەنانەت بارحاڵ ئەو بەرنامانەی کە لە نێو کۆنفرانسەکەشا دەبرێتە پێشەوە، بارحاڵ زیاتر لە نیوەی لە ڕێگەی ئەو هەڵسوڕاو کەسایەتیانەوە خاوەندارێتی ئەکرێ و تەوەریان هەیە و بەحسیان هەیە کە خۆیان ساڵەهای ساڵە، 10 ساڵ، 15 ساڵە لە کۆمەڵگەی کوردستانە کەسی پایەدار و ڕاوەستا و نەبەرد و خاوەن هەڵوێست بوون کە بەرحاڵ کاریگەریان لەسەر شەقام و کاریگەریان لەسەر بەرەی ناڕازی و خەڵکی ئازادیخوازی کوردستان هەیە و بۆیە ئێمە لەم چرکە ساتە ئەوەی کە لە ڕاستیا لە بەردەمی خۆمانە داناوە کۆنفرانسێکە کە بتوانێ لەلایەکەوە هەڵسەنگانێ بۆ کۆی گشتی ئەو قۆناغی بەسەرمان بن، لەلایەک و تعریف و پێناسەیە بێ لەسەر ئەو جەبهەبەندیانە و ئەو جەنگ و شەڕانی کە ئێمە لەسەر لەگەڵ دەسەڵات ئایکەین، چ حکوومەتی مەرکەزی بێ و چ حکوومەتی هەرێمی کوردستان بێ، و هاوکاتیش update کردنەوەی هەموو ئەو هەڵسوڕا و هەوڵ و تەقەلایانەی 2 ساڵی ڕابردوومان بێ کە ئەو خواست و داواکاریانەی ئێمە هەمان بۆ لە کوێ ڕاوەستاوە و چۆن بتوانین درێژەی پێ بدەینەوە. ڕەنگە بەرجەستەترین بابەتێک کە لە ئەو کۆنفرانسە دواتر وەکو ئەنجامگیرییەک بتوانین ئەنجامی لێ بکەین لە کۆی ئەو بەحس و قسە و باسانەی کە تێیدا دەکرێ، بەهەرحاڵ ئەوەیە کە بە دۆزینەوەی میکانیزم و ڕێگە و ڕەوشتە تازەکان و بەو بەحسانەی کە لە هەرحاڵ دەکرێت لە ئاستی بەشداربووانی هەڵسوڕاوی نێو شارەکانی کوردستانە، بە تایبەتی ڕێگە تازەکان، ئەو ڕێگانەی کە تا ئێستا ئێمە وەکو پێویست دەستمان بۆ نەبردوون. وە نمونە ئێمە تەوەرێکمان هەیە ئاوڕدانەوەی لە کاری ئێمە لە هەندەران، قورسایی و سەنگینی ڕێکخراو و منەزەماتی عالەمی لەسەر بارودۆخی کوردستان، و دواجار ئەم بەحسانە ئەتوانی دەستەبەندی بکەین، کۆبەندی بکەین و ئەم کۆبەندیە بتوانێ لایحەیەک پێک بێنێ کە لایحەی هەموو خواست و داواکاریەکانی خەڵکی کوردستان بێ و هەر لەو بەشداربووانەش بەهەرحاڵ ئەمە هاوکاتە بێ لەگەڵ ئەوەی کە ئەو عەزیزانی کە لە نێو کۆنفرانسەکە بەشداریەکەن وەکو هەوێتێ، وەکو ناسنامەیە، وەکو ئەجەندا و بەرنامەی خۆیان لە ڕێگەی ڕێکخراوەکانی خۆیان و لە ڕێگەی کاری خۆیانەوە نەخشەی وردتر و ڕۆشنتر بۆ هەڵسوڕانەکانی دەورەی داهاتووی ناڕەزایەتیەکانی کوردستان دەچنینەوە. بە هیوای کۆنفرانسێکی سەرکەوتوو. ئەگەر لە خولەکێکدا بابەتێک مابێت و بتانەوێ ئاماژەی پێ بدەن، فەرمونون بە کورتی. بەڵێ، لە ڕاستیا بناجیا من ڕەنگە زۆر جاریشە تاکیدم سێ کرد بێت لەسەر ئەوەی کە گرنگی ڕێکخراو بوون چییە. بە تایبەت ئێمە لەم قۆناغا لە حقیقەتە بینیمان کە گرفتی هەرە گەورەی کۆمەڵگەی ئێمە بۆ ڕووبەڕووبوونەوە دژ بە ستەمکاری و ناعەدالەتی ئەوەیە کە ئێمە لە کە ئاستێکی زۆر کەمە، لە ئاستێکی زۆر سادە هێشتا نەمانتوانیوە کۆمەڵگاکەمان، نەمانتوانیوە دەنگی ناڕازی، نەمانتوانیوە چوارچێوەیە دروست کەین بۆ ئەوەی کە بەهەرحاڵ بتوانین ئەم ئاڵوگۆڕە لە ڕێگەی حەرەکەتێکی وشیارانە، جوڵانەوەیەکی بەهێزی پایەدار و جوڕانەیە کە بتوانێت نەخشە و پلان و ئەجەندای تایبەت بە خۆی هەبێ، نەکە لە ئەو شکڵەی کە ئەمڕۆ کۆنگرەی ڕۆژنامەگەریە، خۆپیشاندانە، کارێکی خۆرستیە، کارێکی کاتیە. ئێمە و کۆمەڵگەی کوردستان پێویستمان بۆ هەیە لەسەر چوارچێوەیەک ساغ بینەوە، بیکەین بە ئەو بنەمایی کە بارحاڵ ئەتوانێت بێتە هەنگاوی ئومێدبەخش. بۆ گەڕانەوەی هیوا بۆ ناڕەزایەتیەکان، بۆ گەڕانەوەی هیوا بۆ ئەوەی کە لە ئاستێکی باڵاتر و دروستتر و با بڵێم کارامەترە بتوانن درێژە بە تەمەنی خۆیان بین و ئێمە هەر لە ئێستەوە لە ڕاستیە ئەو جوڵەیە دەبینین. بە تایبەتی دڵخۆشین بۆ ئەوەی کە لەم کۆنفرانسەمانە کۆمەڵە شخصیاتی زۆر بەرجەستە و دیاری کۆمەڵگەی کوردستان بەشداری تیا دەکەن کە دەتوانن بە هەرحاڵ بنە داینەمۆی کاریگەر بوون لەسەر کۆنفرانسەکە و لەسەر ڕەوەندی کارەکانی داهاتووی ئێمە. بۆیە کۆنفرانسیش بۆ خۆی بەشێکە بێ لەو حەرەکەتەی کە ئێمە لە هەنگاوی یەکەمانە ویستومانە و درێژە بۆ حەرەکەتە ئەین کە چۆن بتوانین دەنگی خەڵکی ناڕازی کوردستان لەو حاڵەتی پەرتەوازییە یەک بگرین، یەک دەنگ بین و بەرنامە و نەخشەیەکی هاوبەشمان هەبێ. ئەوە هەنگاوێکە بۆ ئەوەی کە بتوانین لە داهاتووە هەنگاوی ڕێکخراوبوون و شیارانەتر و لە ئاستێکی باڵاترە بە خۆمانەوە ببینین و بە کۆمەڵگەی کوردستانەوە ببینین. بەر لەوەی کۆتایی پێ بێنین با پرسیارێکی بینەر ئاراستەی ئێوە بکەن و ئینجا کۆتایی پێ بێنین. دەپرسن لێتان کە بەرهەمی تا ئێستای کاری کۆنگرە چی بووە و توانراوە تا چی ئاستێک کاری ڕێکخراوەی ئەنجام بدرێت؟ لە ڕاستیا ڕەنگە پرسیارێکی ئاوا لە دەقەیەکە نەتوانم بڵێم، بەڵام هەر ئەوەنەی کە ئێمە لە ساڵی ڕابردووە بووینە ئەو ڕێکخراوەی کە لە دەیان شار و لایەنی کەم بۆ ئەم کۆنفرانسەمان 10 تا 12 شاری کوردستانەوە شخصیات و کەسانی هەرە بەرجەستەی ئەم ناڕەزایەتیانە ئەو ئیعتیمادە بە کۆنگرە بکەن و بووینەتە وەزیفە و زەرفیەتی ئەوەی کە 40 50 کەس لە ئەو شخصیەتانە بارحال لە نێو کۆنگرە خۆیان ببینن و بووینەتە باعیسی ئەوەی کە لە ماوەی دوو ساڵ و ساڵ و نیوی ڕابردووە بتوانین لە بەرابەر بە هەرچی نەخشە و پلانێکی دەستەڵات و ئەو شوێنانەی هەندێ شوێنی تێدا هەبووە تەنیا کۆنگرە دەنگی تێدا بەرز کردوێتەوە. نمونەکەی ساڵی ڕابردوو بوو کە بارحاڵ لەسەر داگیرکاری و هێش لەشکرکێشی تورکیا بارحاڵ بەداخەوە ئەو کاتە ئێمە تەنیا ڕێکخراو نەبووین، بەڵام ئێمە سەپەرشتی کارەکەمان کرد یا لەگەڵ چەند ڕێکخراوێکی کە ئەو کارەمان کرد. دوایین کارێکە کردبێتمان لەسەر مەسەلەی لێدانی لالەزارە کە بەداخەوە تەنیا ڕێکخراو بووین دوای کێشمەکێشێکی زۆر گەورە لەگەڵ دەسەڵاتە ئاخری کۆنگرەی ڕۆژنامەگەریمان کرد و پێداگریمان لەسەر ئەوە کرد کە ئێمە ڕێگە نادەین بە نائەمنکردنی ئەم کۆمەڵگای و بە کوردستان و بە شاری سلێمانی. ئەمانە و زۆر مەسایلی کە لە کۆنفرانس و لە خۆپیشاندان و لە هەوڵدان بۆ ڕێکخستنی کۆمەڵگا و هەوڵدان بۆ هێنانە پێشەوەی دەنگی تازە و هێنا هەوڵدان بۆ وشیارکردنەوەی دەوروبەرەکەمان و هەوڵدان بۆ بەرجەستەکردنەوەی نەخشی ئاگایی و وشیاری و ڕێکخراوبوون ئەجەندا و کارنامەی ڕابردووی ئێمە بن. ڕەنگە ئەم دوایین کارەی کە دەستمان داوەتێ تەنیا گۆشەیەکی بچکۆلە بێ لەو کارانەی کە ئەم ڕێکخراوە ئیعتیمادی پێکراوە و ئیعتیمادە بارحال جێگەی ئومێدێکە بۆ دەیان شەخسیەت و کەسایەتی کە لە گۆمەڵگەی کوردستانا کەسانی بەرجەستەی ناڕازین و خەڵکانێکن کە لە حاڵ ساڵەهای ساڵە لە ڕیزی پێشەوەی خۆپیشاندان و ناڕەزایەتیەکانن. سپاس بۆ وەڵامەکەتان و بەهادینی حاجی بەکر تارتاش ناسراو بە ڕێبوار عارف ڕێکخەری کۆنگرەی ئازادی و گۆڕانکاری بەشی کوردستانی. سپاس کە لە بەرنامەکانی ئەمشەوی پێشەنگ تیڤیدا ئامادە بوون. سپاس بۆ بناجان. ئازیزان وچانێکی کورت و پاشان سەبارەت بە جێگە و ڕێگەی بزوتنەوەی ناسیۆنالیستی کوردی لە حکومەتی ئایندەی عێراقدا قسە و باسمان دەبێت و لاگەڵمان بمێنەوە. بەڵێ بینەرانی ئازیز، هەروەکو ئاماژەمان پێدا کە تەوەری دووەمی ئەمڕۆمان تایبەتە بە قسە و باسێک لە سەر جێگە و ڕێگەی بزووتنەوەی ناسیۆنالیستی کورد، پارتی و یەکێتی و باقی ئەحزابەکانی تر لە دوای هەڵبژاردن و لە حکوومەتی نوێی عێراقدا چی پێگەیەکیان دەبێت. ئەم بابەتەش تاوتوێ دەکەین لەگەڵ عەبدوڵڵا مەحموود سەرنووسەری بڵاوکراوەی بۆ پێشەوە و ئەندامی مەکتەبی سیاسی حیزبی کۆمۆنیستی کرێکاری کوردستان. عەبدوڵڵا مەحموود ئێوارەت باش و سپاس کا لەگەڵمانیت. ئێوارەی خۆت باش و سڵاوم هەیە بۆ بینەرانی تەلەڤزیۆنی پێشەنگ. سێشەمەی ڕابردوو هەڵبژاردن ئەنجام درا. حیزبە کوردیەکان ناسیۆنالیستی کوردی بە چەند لیستێکەوە دابەزین. بەر لەوەی کە قسە لەسەر ئەوە بکەین کە چی جێگە و ڕێگەیەکیان دەبێت لە حکوومەتی ئایندە و لە پەرلەمان و ئیدارەی داهاتوودا، ئەوە بپرسم کاتێک کە باس لەم بزوتنەوەیە دەکەین، چونکە لانی کەم لە بانگەشەکە زۆر باسیان لە ئەوەی کە کورد یەک بێ، یەک دەست بێ، یەکگرتوو بێ هەتاوەکو دوایی، یەک دەستە، یەک ئامانجی هەیە یاخود ئامانج و بەرژەوەندیەکانیان دابەش بووە و. بە چەند بەش ئەیان بینین؟ بەڵێ، بزوتنەوەی ناسیونالیستی کورد وەک هەر بزوتنەوەیەکی کە ئامانجێکی دیاریکراوی هەیە، بەڵام ڕێگەی جیاوازیان هەیە. هەموو ناسیونالیستێک، ناسیونالیزمی کورد لە هەر شوێنێک یا هەرموو ناسیونالیزمێک لە هەموو شوێنێکدا خوازیاری ئەوەیە کە بازاڕێکی ناوخۆی هەبێ، داهات بەرز خۆی بێ، وڵات بەرز خۆی بێ و ئەگەر دەوڵەتی نەبێ ببێ بە خاوەنی دەوڵەت و ئەوانە ئامانجێکی گشتی هەموو ئەو حیزب و لایەنانەیە کە لە چوارچێوەی بزوتنەوەی ناسیونالستیدان، ئەوانە چ لە دەسەڵات بن یا لە ئۆپۆزیسیۆن بن، بە کورتەکەی هەمویان دەیانەوێ نوێنەرایەتی بۆرژوازی کورد یا نوێنەرایەتی چینی دەسەڵاتدار لە کوردستاندا لە نێو دەوڵەتی مەرکەزیدا ئامادەیی هەبێ لە هەر هەلومەرجێکدا. دیارە لە هەلومەرجی ئێستادا بزوتنەوەی ناسیونالستی کورد بە جیا لەو ئامانجە نیهاییەی کە من دەڵێم ئەیەوێت دەوڵەتی هەبێ و بازاڕی سەربەخۆی هەبێ، بەڵام لە ئێستادا ناسیونالیزمی کورد لە دەوری ئەوە تەوەرەی بەستووە کە دەیەوێ لە چوارچێوەی دەوڵەتە مەرکەزیەکاندا، لە چوارچێوەی دەسەڵاتی مەوجوددا جێگە و ڕێگەی پێ بدرێ، پۆستی هەبێ، بەشداری پێ بکرێ و لە ڕێگەی ئەو بەشداریەوە نوێنەرایەتی چینەکەی خۆی، بابەتەکەی خۆی کە چینی سەرمایەداری کوردە، کە چینی کە بازرگانانی ئەم وڵاتەن، نوێنەرایەتی ئەمانە بکات. ئەوەندەی تاوەی کە ئایا تەبان یان نەتەبان، تەبعەن هەمومان دەزانین کە هیچ جۆرە تەباییەک لانی کەم تا ئەو جێگەی بە کوردستانی عێراق دەگەڕێتەوە، نەکە هیچ جۆرە تەباییەکی بەرجەستە لە نێوان حیزب و لایەنە کوردیەکان نابینین، بە تایبەتی لایەنە سەرەکیەکان، بەڵکە بە پێچەوانەوە هەمیشە گرژیەکانیان و ناکۆکیەکانیان و ناکۆکیەکانیان هەمیشە هەتا مایەی هەڕەشەیە لەسەر ژیانی خەڵک و گوزەرانی خەڵک. یعنی هەڕەشە بۆ نمونە لە کۆمەڵگەی کوردستانی ئێمەدا گرژیەکانی نێوان یەکێتی و پارتی هەمیشە کاریگەری لەسەر خودی تەواوی کۆمەڵگا هەیە. ئەین تۆ تەماشای کە بۆ نمونە وەختێک کێشەیەک دێتە پێشەوە، هەریەکەیان خەریکە لە گۆشەیەکەوە و هەریەکەیان خەریکە لە بەرەیەکەوە و هەر یەکەیان خەریکە بە پشتیوانی لایەنێکی دەرەکی پشت دەبەستێ. یعنی هیچ زۆرە تەبایەک لە نێویانیاندا نییە و بە تایبەتی لە ئاستی ئەوەی کە زۆر شانازی پێوە دەکەن وەکو مەسائلی یاسایی. ئەین تۆ تەماشا مەسەلەی حکوومەت کە مەسەلەی پەرلەمان کە، ئەین تۆ لە کوردستانداوە زیاتر لە ساڵێکە هەڵبژاردن کراوە، بەڵام لانی کەم ئەو دوو لایەنە سەرەکیە کە زۆر شانازی بە پەرلەمان و بە حکوومەت و باسی دەسەڵاتدارێتی کوردی و پێشکەوتنەکانی دەکەن، بەڵام ناتوانن چن حکوومەت پێک بێنن، ناتوان حکومت پێک بێنن و هێشتا ئاسەوارێکی نییە. ئەگەر چەند مانگێک لەوە پێش ئێمە باسی ئەومان دەکرد کە پێکهێنانی دەوڵەت یا پێکهێنانی حکوومەتی هەرێمی کوردستان کابینەی تازە دەکەوێتە دوای هەڵبژاردنەکانی عێراق، چەند مانگ لەوە پێش ئێمە ئەوەمانوت، ئێستا دەڵێین دوای هەڵبژاردنەکانی عێراقیش هێشتا دیار نییە ئایا پێکهێنانی حکوومەتی هەرێمی کوردستان دەکەوێتە پێش پێکهێنانی حکوومەتی عێراق یا دەکەوێتە دوای ئەوە. من پێم وایە هێشتا هەموو ئەو ئاماژانە ئەوەمان پێ دەڵێت کە هێشتا پێکهێنانی حکوومەتی هەرێمی کوردستان من لام وایە دەکەوێتە دوای پێکهێنانی حکوومەتی عێراقیش. یعنی هێشتا لایەنەکانی عێراق سەرباری ناکۆکی و ململانێیان، بەڵام لەو چوارچێوەیەدا کە خۆیان وەکو خاوەن و دەوڵەتداری نیشان دەدەن، پێم وایە زووتر لەوان دەتوانن حکوومەت لە عێراقدا پێک بێنن، یەکێتی و پارتیش لەو چوارچێوەیەدا جێگەیەکیان هەبێ، بەڵام خۆیان ناتوانن بەو زوانە حکوومەت پێک بێن. ئەمە ریزەکان هەتا ئۆپۆزیسیۆنیش ئۆپۆزیسیۆنێکی تەبانی. ئەی تۆ تەماشای کە هەموو ئۆپۆزیسیۆنی بۆرژوازی کورد ئەوانەی کە ڕەخنەیان لە یەکێتی و پارتی هەیە، تۆ تەماشایان کە ئەوانەش هەر هەمویان بەجیا لەوەی هەریەکەیان دابەشی سەر لایەنێک و شوێنێک بووە و بەجیا لەوەی هەتا دابەشی سەر یەکێتی و پارتی بوون، بەڵام هێشتا ئەمانیش هیچ گوتارێکیان هەتا گوتارێکی دیاریکراوی هەتا لە بەرامبەر یەکێتی و پارتیان نییە، هەتا بە یەکەوە پلاتفۆرمێکیان بۆ پێکهێنانی حکوومەت نییە. خەریکن لە کەناری کۆمەڵگاوە، لە پەراوێزی کۆمەڵگاوە کۆمەڵێک بانگەشە دەکەن، کۆمەڵە ڕەخنە دەگرن، بەڵام ئەوەی کە خۆیان پلاتفۆرمێکیان هەبێ، خۆیان یەک ڕیزیەکیان هەبێ، خۆیان تەباییەکیان هەبێ، خۆیان پلاتفۆرمێکی هاوبەشیان هەبێ بۆ هیچ کامێک لە پرسەکانی کوردستان و هەتا لە بەرامبەر بەغدادا هیچ کامێک لەوانەیان نییە. بۆیە بزوتنەوەی ناسیونالیزمی کورد چ لە ئاستی دەسەڵاتدا چ لە ئاستی ئۆپۆزیسیۆنەکەیدا ریزەکانی پەرشوبڵاوە، ریزەکانی لێکدابڕاو و شەقە و دوورکەوتنەوەیەکی هەمووشیان دوورکەوتنەوەیەکی گەورەیان هەیە لەگەڵ خەڵک و خواستەکانی خەڵک. بەڵێ. ئەگەر باسێک لەوە بکەین کە دوای هەڵبژاردنەکان و حکوومەتی نوێی عێراق پێک دێت و قسەت لەوە کرد کە یەکێتی و پارتی جێگەیەکیان پێ دەدرێت، دەمەوێت لەسەرەوە پرسم کە ئەو جێگەیە چییە پێیان دەبرێت، چ جێگە و ڕێگەیەکیان دەبێت و چ جیاوازیەکیان نەبێت لەو جێگە و ڕێگە تا ئێستا هەیان بووە لە حکوومەت و کابینەی نوێی حکوومەتی عێراقدا؟ تا ئەوەندەی دەگەڕێتەوە چ جێگە و ڕێگەیەکیان دەبێت، تا ئەوەندەی بە بەشداری لە حکوومەتی عێراقدا دەگەڕێتەوە، لەوانەیە هەمان ئەو جێگە و ڕێگەی کە جاران بوویانە، بۆ نمونە چونکە کۆمەڵێک لە عێراقدا چونکە لەسەر بنەمای هاوڵاتی بوون هیچ شتێک ناکرێ، ئەوەی کە لە عێراقدا هەیە لەسەر دابەشکاری قەومیە تایفیە تایفیە یعنی ئەو وە مەسەبیە، ئەو دوو سێ شتەیە. لەو چوارچێوەیەدا ڕێژەی کورد، ڕێژەی عەرەبی شیعە لە کەوانەدا، ڕێژەی بۆ نمونە ئیسلامی سیاسی شیعە، ئەمانە هەمویان ڕێژەکانیان بە جۆرێک لە جۆرەکان دیاری کراوە و لەو چوارچێوەیەدا بۆ نمونە لەوەتەی کە لە عراقی تازەی دوای سەدام حسێنی بۆ نمونە سەرۆک کۆمار بۆ کوردە، سەرۆکی پەرلەمان بۆ سوننەکانە، سەرۆکی وەزیران بۆ شیعی سیاسیە کامان بەپێی زۆرینە، ینی بەپێی عدەدی دانیشتوانی هەر کامێک لەو بەشانە خەریکن دەیکەن. یعنی لەو دەتوانمەوە بڵێم کاوە خۆی گەورەترین بێڕێزیە بە ئینسانە، ینی لە ینی مافی ئینسانەکانی کۆمەڵگەی عراقیان شیعە بێ یا سنی، کورد یا یەزیدی یا هەر شتێک بێ، لە هاوڵاتی بوون داماڵیوە بۆ کۆمەڵێک ناسنامەی تایفی و قەومی و دینی. ئەمە نەکرد لەو چوارچێوەیەدا لەوانەیە بەشەکانی خۆیان دیسان ناسیۆنالیزمی کورد سەرۆک کۆمارەکەی کورد بێ، دیسان چەند پۆستێکیان هەبێ، دیسان جێگری پەرلەمانەکەی کورد بێ، بەڵام جێگە و ڕێگەی ناسیۆنالیزمی کورد لە حکوومەتی عێراقدا بە بەشداری لە حکوومەتدا ناپێورێ و لە هیچ شوێنێکی کەیش بەشەکانی کەی کوردستانیشدا جێگە و ڕێگەی بزوتنەوەی ناسیۆنالیستی کورد و پێگەکەی بەوە ناپێورێ چەندە لەو حکوومەتەدا ئەو پۆستانەی هەیە، بەڵکە بەوە دەپێورێ چەندە هێزی هەیە، چەندە داهاتی هەیە، چەندە ئابووری لەبەردەستە. ئەگەر لەو چوارچێوەیە تەماشای کەین پێگەی ناسیۆنالیزمی کورد بێگومان لاواز بووە، لاواز بووە، یعنی هەتا ئەگەر لە هەڵبژاردنیش بگرین لە هەڵبژاردنیشدا لاواز بوو، یعنی ئەو کورسیانەی کە هێناویانە بۆ نمونە کورسیەکانی کەم بۆتەوە، بەڵام من پێم وایە کورسیەکان ئەو کاریگەریەی نابێت لەسەر بەشداری ناسیۆنالیزمی کورد لە حکوومەتی عراقیدا، لەوێوە نییە ئەگەر لاوازێکی. بۆ نمونە لە کەرکووکە پاشەکشەیان کردووە، یعنی ئەگەر جاران وابزانم نزیکە 7 کورسیان هەبوو، ئەم جارەوە 5یان هەیە و لە جێگەیەوە هێزگەلی کە بە تایبەتی ناسیۆنالیزمی عەرەب لەوێەوە کە پێڵەن تەقەدوم بۆ نمونە کورسیان زیاتر هێناوە، لایەنەکانی کە کورسیان هێناوە یەکێتی و پارتی کورسیەکانیان کەمی کردووە وەکو هەڵبژاردنیش. بەڵام بە جیا لەوانە خودی ناسیۆنالیزم، پێگەی ناسیۆنالیزمی کورد بە گشتی بەرەو داکشانێک، بەرەو داکشان هاتووە، بەرەو داکشان هاتووە. بەرەو داکشانەکەش پەیوەندی بەوە نییە کورسیەکانی کەمی کردووە، ئەمە هۆکاری بناغەیی نییە. هۆکاری بناغەیی ئەوەیە کە وەکو هێزی سیاسی، وەکو قەڵەمڕەوی سیاسی، وەکو لەبەردەستدابوونی ئابووری و داهات، وەکو هێزی چەکدار، وەکو پشتیوانی ناوچەیی، وەکو پشتیوانی جیهانی، لە هەموو ئەوانەدا کێرڤەکەی بەرەو خوار هاتووە. یعنی هەتا وەکو جوغرافیاش، بۆ نمونە ئێمە لە سەرەتای بیناکردنەوەی دەوڵەتی عێراقدا دوای ڕوخانی سەدام حسێن ناسیۆنالیزمی کورد لە کوردستاندا دەسەڵاتێکی ڕەهای هەبووە. عێراق لاواز بووە، حکوومەتی نەبووە، پەرلەمانی نەبووە، هەموو هێزەکان بەسەرێکدا لێکترازاون، هیچ شتێکیان نەبووە. ناسیۆنالیزمی کورد حکوومەتی هەبووە، دەسەڵاتێکی هەبووە کە دەتوانی بڵێ کە ینی دەوڵەتێک بووە، دەوڵەتێک بووە لە نێو دەوڵەتێکی داڕوخاوی عێراقدا، ئەو پێگەی هەبووە، ئابووری بەرز بووە، بڕیاراتی سیاسی بەدەست بووە، داهاتی بەدەست بووە، پەیوەندیەکانی بەرز بووە، نوێنەرایەتی بەدەست بووە، هەموو شتێک خۆی بووە. بەڵام تۆ تەماشا دەکەی لەگەڵ پێکهێنانی دەوڵەتی عێراقدا وردە وردە خەریکە ئەو کێرڤە بەرەو خوار دەچێت. بە هەر ئەندازە ناسیۆنالیزمی عەرەب، بە هەر ئەندازە شیعەی سیاسی لە عێراقدا، بە هەر ئەندازە ئەو لایەنانە بەهێز دەبن، بە هەمان ئەندازە لە هێزی ناسیۆنالیزمی کورد دەخۆن. لەبەرەوەی هێزی ناسیۆنالیزمی کورد خۆی ئەو بەجیا لەوەی کە خۆی هێزێکی پایەدار نییە، هاوکاتیش لەو چوارچێوەی حکوومەتیشدا و لەو سازان و ڕێککەوتنانەشدا کە کردوویەتی، یعنی هەتا دەتوانم بڵێم لە مەدانی دیپلۆماسیشدا دیسان پاشەکشەی پێکراوە و ئەو ڕەوەندە درێژەی پەیدا کردووە. بە تایبەتیش بە دوای 16 ئۆکتۆبەرەوە خێرایی ئەو پاشەکشەیە یەکجار هاتۆتە پێشەوە. ئێمە لە حکوومەتی عێراقدا زۆر شتمان هەبوو، یعنی ئەوەی ئەم بانگ ئەمەی کە لە ئینتخاباتی ئەم جارەدا باسیان دەکرد یەکێتی و پارتی ئەگەر ئێمە لە بەغدا بەهێز بین پێگەی کورد بەهێز دەبێ، بەڵام ئێمە هەموو خەڵک دەزانێ پێگەی کورد پێشتر سەرۆک کۆماری هەبووە، سوپا سالاری هەبووە، وەزارەتی دەرەوەی بەدەستەوە بووە، جێگری سەرۆکی پەرلەمانی بووە و دەیان ئەندام پەرلەمان و چەندین وەزیری بووە. بەڵام و هەموو ئەو دەسەڵاتانەشی هەبووە کە هەیە بە ناوچە کێشە لەسەرەکان و کەرکووکیشەوە، بەڵام نەیتوانێت هیچ شتێک بۆ ئەوەی کە پێڵەن پێگەی کورد بکە، کە دیارە ئەوان پێگەی کورد دەبێ بزانین مەبەستی ناسیونالیزمی کورد لە باسی پێگەی کورد باسی پێگەی خۆیانە وەکو حیزبی سیاسی، نەک باسی جێگە و ڕێگەی مافەکان و پێگەی خەڵکی کوردستان لە عێراقی نوێدا. ئەو دوو شتی تەواو لێک جیاوازن. ئەوان طبعا پێگەی خۆیان لاواز بووە و دیارە پێگەی خەڵکی کوردستانیش لەو چوارچێوەیەدا کە بزوتنەوەی ناسیونالیزمی کورد سواری ئەو بزوتنەوە بە ناوی ئەو بزوتنەوەی و بە ناوی خەڵکی کوردستانەوە قسە دەکا، پاشەکشەی بە خواستەکانی خەڵکی کوردستانیش کردووە، پاشەکشەی بەو پێگە و ویستانەشەوە کردووە کە خەڵک لە کوردستاندا هەیانە. ئەمان ئەوەی کە بۆیان مەسەلە بووە خۆیان دەستیان گیر بێ لە پلە و پۆست و لە داهات لە بودجە و لە ئەوەی کە پێڵەن شایستەی دارایی و موچە و بەشێک لەوانە و ڕێگەشیان بدەن کە دەسەڵاتدارێتیان بە سەر خەڵکی کوردستاندا بەڕەوا بناسرێ، بە یاسایی بناسرێ. ئەمانەیان بووە. ئێستا ئێمە دەتوانین لەگەڵ ببینین کە ئێمە ئەوانە لەگەڵ ڕوتێکی بە تەواوی پاشەکشە ڕووبەڕوو بوون. ئەوە وەک باسم کردەوە ناوچەی کێشە لە سەرەکانە، ئەوە لە ئەوەی لە ناوەڕاست و ئەوەی لە مەرکەزەکە دەبینی کە ئەو هێزانە خۆیان گرتوتەوە. هەتا ناسیونالیزمی عەرەبی سوننە ئەم جارە لە پێگەیەکی باشتر بەهرەمەندە و ئەوان لاواز بوون. لایەنێکی کەشی ئەوەیە کە خودی لاوازی ناسیونالیزمی کورد بەشێکیشی پەیوەندی بەوەیە کە خودی پێگەوڕێگەی خۆی ئەو ناسیونالیزمە لە نێو خەڵکی کوردستانیشدا لاواز بووە. یعنی ئەمڕۆ هەموو کەسێکی سادە و وشیار لە کوردستاندا دەزانێت کە یەکێتی و پارتی نوێنەرایەتی هیچ کامێک لە خواست و ویستەکانی خەڵکی کوردستان ناکەن و لە هیچ جێگەیەک باسێکیان نییە. ئەگەر لە کەمپەینی هەڵبژاردنەکاندا تای کوردایەتی و تای ئەوەیان بەرز دەبێتەوە کە باسی مادەی 140 کەن، باسی دەستورکەن، باسی مافی یاسایی چی چی ئەمانە بکەن، کە دیارە ئەوە بۆ ئەوە نییە کە دیفاع لە مەسەلەی کوردەکان، بەڵکە بۆ ئەوەیانە کە بیکەنە گوشارێک لە چوارچێوەی پێکهێنانی دەوڵەتی تازەی عێراقدا حسابیان بۆ بکرێ و دەیانەوێت گوشارێ بکەن بۆ ئەوەی کە ئەو بەشانەی کە لە عێراقدان و یا ئەو ڕاددە لە ناکۆکی کە لە ناویاندا هەیە ئەوان بەهرەبەرداری لێ بکەن. دەیانەوێت لەو چوارچێ بۆیە لەو چوارچێوەیەدا هەموو ئەو مەسالانە مەترح دەکەن، بەڵام سەرەنجام خواستی ئەویان ئەوەیە کە لە بەغدا نوێنەرایەتیی تاڕادەیەکیان هەبێ، بودجەیان بۆ بێ، شەرعیەتی جارێکی کەی دووبارە دەسەڵاتدارێتیان بەسەر خەڵکی کوردستاندا بۆ دەمەزەرد بکرێتەوە. ئەمە ویست و خواستی ئەوانە کە ئەمانە هیچ کامێک لەوانە لەگەڵ ویست و خواستی خەڵکی کوردستان یەک ناگرێتەوە. یعنی تۆ ئەگەر لە کەسێکی سادە بپرسی لە خەڵکی کوردستان بڵێ تۆ چیت دەوێت، بە سادەیی لە ئاستی کۆمەڵایەتیدا بۆ نمونە پێ دەڵێت داوای هەلی کار دەکا، داوای ژیانێکی باش دەکا، داوای موچە و بەرزکردنەوەی موچە دەکا، داوای خزمەتگوزارییەکان دەکا. ئەمە وەکو خاڵێک، یعنی داوای نان دەکا، بە معنای بە کۆی گشتی داوای نان دەکات، نان و خزمەتگوزاری کە بریتییە لە موچە و دامەزراندن و چی و چی. و خاڵی دووەمی ئەوەیە کە داوای ئەوە دەکا کە ئازادیەکانی هەبێ، ئازادی سیاسی هەبێ، ئازادی مەدەنی هەبێ، ئازادی فەردی هەبێ. ئەمە دوو. وە سێیەم دەیەوێ ئایندەی سیاسی کوردستان لەلایەن خودی خەڵکی کوردستانەوە دیاری بکرێ و هیچی کە خەڵکێک لە سەروی ئیرادەیانەوە بڕیار لەسەر چارەنووس و ئایندەکەیان نەدات. ئایا ئەم خەڵکە بۆ نمونە خەڵکی کوردستان دەیانەوێ لەگەڵ عێراقدا بژین، دەیانەوێ جیا ببنەوە و دەوڵەتێکی سەربەخۆیان هەبێ، دەیانەوێ چ شتێکیان ببێ. ئەمە هیچ کامێک لەوانە، یعنی وەختێک تۆ تەماشای دەکەی خواستەکانی دەسەڵاتداری ئەحزابی دەسەڵاتداری ناسیونالیزمی کورد لەگەڵ خواستەکانی خەڵکی کوردستان دوو شتی تەواو لێک جیاوازن. بەڵام ئەمە بەکردەوە چ کاریگەریەک هەبێ لەسەر ژیان و گوزەرانی خەڵکی کوردستان کە ئاوها ئامانجەکانیان جیاوازە؟ و هەروەها ئەم ڕەوتی ناسیۆنالیزمی کوردە ڕوو لە پاشەکشە و داشکانە، بەڵام سەرەنجام ئەوان دەسەڵاتدارن لە ناوچەکانی کوردستاندا. لێرە بەدواوە چی کاریگەریەک دانێ ئەم جێگە و ڕێگەی ئەوان لەسەر ژیان و گوزەرانی خەڵکی کوردستان؟ ئەو جێگە و ڕێگەی بە هەر ئەندازە ئەوان پاشەکشە دەکەن، تەبعەن ئەوان بە ناوی خەڵکی کوردستانەوە لە بەغدا قسەی خۆیان دەکەن و بە نوێنەرایەتی خەڵکی کوردستانەوە قسە دەکەن. وەختێک نوێنەرایەتی خەڵکی کوردستان ناکەن و خواستەکانی خەڵکی کوردستان مەبنا نییە، کێشەی مووچە بێتە مۆتەکەیەکی گەورە بەسەر ژیان و گوزەرانی خەڵکەوە. کێشەی ئایندەی سیاسیە بێتە کێشەیەکی گەورە بۆ خەڵک، یعنی هەمیشە لە دڵە ڕاوچێدایە، یعنی بۆ خەڵک. بۆ نمونە تۆ تەماشای کە ئەمان چونکە مەسلەی ئەوەی کە تۆ دەڵی دەسەڵاتدارێتی ئەوان بە خەڵکی کوردستانەوەیە، هێشتا دەسەڵاتی مەرکەزی، دەسەڵاتی ناوەندی خەریکە مامەڵە لەگەڵ یەکێتی و پارتی دەکا، خۆ مامەڵە لەگەڵ نوێنەرانی هەڵبژێردراوی خەڵک ناکا. وەختێکیش مامەڵە لەگەڵ دەسەڵاتی یەکێتی و پارتی و بزوتنەوەی ناسیونالیزمی کوردەکە، ئەوان بە ئارەزووی خۆیان لەو داهاتەی کە لە کوردستان دەریدەهێن و لەو سەرچاوانەی کە سەرچاوەی داهات و ئابووری کوردستانە، ئەوان بەو جۆرەی کە خۆیان دەیانەوێت بەکاری دەن. بۆ نمونە دەیان ڕێککەوتن دەکەن لەگەڵ بەغدا، ئەم پابەندی هیچ کامێک لە ڕێککەوتنەکان نین. هەر ئێستا ئێمە دەیبینین کە ئەوە خەریکە بەرەو مانگی 12 دەڕۆین، بەڵام هێشتا مووچەی مانگی 9 نەدراوە، مانگی 9 نەدراوە. هەر ئێستا خەڵک ئەمەیەتی. ئەوە لە حاڵێکدا ئەوان باسی ئەوەیان دەکرد کە شایستەکانی خەڵکی کوردستان دەگێڕنەوە، پێگەی کورد لە بەغدا بە قووەت دەکەن و گوتارەکانیان زۆر زۆر تون بوو لەوەی باسی ئەوەیان دەکرد ئەگەر ئێمە بە قووەت بین لە بەهێز بین لە بەغدا، ئێمە ئەوە پێگەی کورد لە ئەگەر ئێمە بەهێز بین لە بەغدا پێگەی کورد بەهێز دەبێت. بەڵام لە هیچ وەختێکدا لەو کاتێدا کە پێگەیان زۆر زۆر بەهێز بووە لە بەغدا هەر نەیانتوانیوە، ئێستا کە دابەشیوە تەبعەن لەوەی پێشوش ناتوانن بیکەن. بۆیە کاریگەری مانەوەی دەسەڵاتدارێتی یەکێتی و پارتی و ناسیونالیزمی کورد بەسەر خەڵکی کوردستاندا، یعنی کاریگەری بەسەر ژیان و گوزەرانیاندا، یعنی کاریگەری بەسەر ئازادیەکاندا، یعنی کاریگەری بەسەر مافە فەردی و مەدەنیەکانیاندا، یعنی کاریگەری بەسەر ئایندەی سیاسی کوردستان. ئەو کاریگەریەکانیەتی. یعنی تۆ تەماشای کە هەر ئەوەشە وای کردووە کە قەڵشی نێوان دەسەڵات و خەڵک ئەویش ببێتە فاکتەرێکی کە ڕۆژ بە ڕۆژ بەرین بۆتەوە. ینی بە هەمان ئەنداز بۆ نمونە لە کەرکوک و ناوچە کێشە لەسەرەکان وەختێک پاشەکشە دەکەن لەلایەن خەڵکی و ناوچانەشەوە پاشەکشەیان پێ دەکرێت. تۆ تەماشاکە ئەگەر لە بەرامبەر بۆ نمونە هێزە سیاسیەکانی شیعەی سیاسی و سنەی سیاسیدا پاشەکشە دەکەن و کورسیەکانیان کەم دەکا، بەڵام خودی خۆیان لەلایەن دەنگدەرانی کورد زمانەوە بە دەرجاتێکی زۆر بایکۆت دەکرێن و دەنگەکانیان پوچەڵ دەکرێتەوە، دەنگیان پێنادەن. تەماشاکە یعنی تۆ لە دوو لایەنەوە ئەمە لە دوو لایەنەوە ئەوان دەکەونە بەر حەملە. و لە هەرێمی کوردستانیشدا تۆ تەماشای کە بۆ نمونە ئەو خۆشباوەڕی کە لە سەتای نەوەتەکان و هاتنە سەر دەسەڵاتی یەکێتی و پارتیەوە خەڵک خۆشباوەڕێکی زۆری بەوە هەبوو کە ئەوە دەسەڵاتەکە خۆوڵاتیە، کە ئەمە دەسەڵاتەکەی خۆمانە، ئەمجارە کوردەکان بەڕێوەمان دەبەن. خەڵک خۆشباوەڕ بوو بەوە، بەڵام واقعیەتی زیندوو نیشانی دا کە کۆمەڵگەی کوردستان وەک هەر کۆمەڵگایەکی کە چینایەتی چینێکی هەیە کە ئەقلیەتێکە دەیەوێت هەموو شتێکی ئەو کۆمەڵگایە لوشدا بۆ خۆی لەسەر حسابی ژیان و گوزەرانی زوربەی زۆری هەرە کۆمەڵگا کە چینی کرێکار و خەڵکی کەم دەرامەتە. تا هاتووە ئەم خۆشباوەڕیە بە یەکێتی و پارتی ڕەویوەتەوە. ئێمە خۆمان دەزانین لە کوردستاندا لانیکەم لە 2011 بە دواوە یا لە دوای کەوتنی حکوومەتی بەعسەوە، ئەو کاتێک کە هەڕەشەی بەعس لەسەر هەرێمی کوردستان نەما، بزوتنەوەی ناڕەزایەتی لە کوردستاندا دەست پێ دەکات و هەنگاو بە هەنگاو دەچێتە پێشەوە و هەمەکان بەرەسەڵاتی ناسیونالیزمی کورد سەرەتا بەرەسەڵاتەکەی نامێنێ، دواتر بە ئۆپۆزیسیۆنەکەشی دەڕەوێتەوە. ئێستا تۆ تەماشای کە قەڵشتی نێوان خەڵک لەگەڵ دەسەڵاتی سیاسیدا بێ ئەندازە گەورە و بەرینە، بێ ئەندازە گەورە و بەرینە و نەکەر لەگەڵ دەسەڵاتدا، تەنانەت لەگەڵ هێز ئۆپۆزیسیۆنەکەشی. ئەی بۆ نمونە ئەگەر ئێ بزوتنەوەی گۆڕان لە ساڵی 2009 توانی ئەو هەموو بزوتنەوە ناڕزایەتی کە لە کۆمەڵگەی کوردستاندا هەبوو توانی بە کۆمەڵێک دروشمی دیاریکراو و بە گوتاری دیاریکراو و بانگەشەی دیاریکراو. کە بەشێک لەوانە پەیوەندیان بە خەڵکی کوردستانەوە بوو هاتنە مەیدان و توانیان خەڵکیی یەکجار زۆر لە دەوری خۆیان کۆ بکەنەوە. بەڵام زۆر زوو چونکە ئەمانیش لە چوارچێوەی هەمان ئاسۆی بزوتنەوەی ناسیونالستیدا بوون و هیچ بەرنامەیەکی جیاوازی بنەڕەتیان لەگەڵ دەسەڵاتی یەکێتی و پارتی لە پەیوەند بە پرسە بناغەییەکانی کۆمەڵگەوە نەبوو، ئەوانیش بوونە قوربانی و ئەم ئۆپۆزسیۆنە نەک هەر نەما بەڵکە گورزێکی گەورەشیدا لە سەرجەم ئۆپۆزسیۆنی خودی بۆرژوازی لە کوردستاندا. ئەمڕۆ هەڵساوەش بپرسم کە دەرفەت بۆ لایەنێکی تر کراوەتەوە کە ئێستا جێگە و ڕێگەی پارتی و یەکێتی ڕوو لە پاشەکشەیە دەرفەت کاتەوە بۆی کە لایەنێکی تر بێت ئەم جێگەیە پڕکاتەوە بە تایبەتی لایەنانێکن کە ئەڵێن هێشتا ئەمانە ناسیۆنالیستی کوردیش نین. هەموو وەختێک و هەموو کاتێک بۆ نمونە یەکێتی و پارتی پاشەکشەیان کردووە بەڵام خود بە خود ئەگەر ئەڵتەرناتیڤێکی کە بە گوتارێکی ڕۆشنەوە لەو کۆمەڵگایەدا خۆی دەرنەخات و بژاردەکانی خۆی نەکاتە بژاردەی ئەو کۆمەڵگایە، ئەمان هەر دەتوانن درێژە بە دەسەڵاتدارێتی خۆیان بن. ئەی نەوەی نوێ و هەڵوێست؟ ئەخر نەوەی نوێ و هەڵوێست ئەمانە ئەوانە دەتوانن کورسی بێنن بەڵام ناتوانن دەسەڵات بگرن. و نەوەی نوێ و هەڵوێست یا نەوەی نوێ و هێزێکی کە لە داهاتوودا ئەوانە لەوانەیە بتوانن لە بەدەستهێنانی دەنگی ناڕازی لە کۆمەڵگەی کوردستاندا، یعنی ئەو خەڵکانەی کە ناڕازین لە کۆمەڵگەی کوردستاندا، چارەنووسی هێزەکانی وەکو نەوەی نوێ و هەڵوێست و هەر هێز و لایەنێکی کە دیاری دەکەن. بۆیە تۆ تەماشای کە چ ئەحزابی دەسەڵاتدار لە کوردستان بۆ ئەوەی بیانەوێ کێبڕکێی یەکتر بکەن و یەکتر پشتی یەکتر لە عەرز دەن یا یەکێکیان بیباتەوە، چ ئۆپۆزسیۆنی بۆرژوایی، چ ئۆپۆزسیۆنی هەتا چەپ و پێشکەوتنخواز، هەمووی کار لەسەر بزوتنەوەی ناڕەزایەتی و دەنگی ناڕازی کۆمەڵگا دەکات. ئەو دەنگی ناڕازیە هێزێک دەتوانێ بیبات کە بتوانێ لە دەوری ئاسۆیەکی دیاریکراو کۆی بکاتەوە. هاوکات لەگەڵ ئەوەی کە کۆی دەکاتەوە بتوانێ پێگەی بەهێزی خۆشی لە ڕێگەی بزوتنەوەی دیاریکراوی ڕاستەوخۆوە بەهێز بکات. ئەگەر نا کورسیە هێنێ، بەڵام خۆ کورسیەکانی ئەو ناتوانێت هیچ کاریگەریەکی لەسەر بڕیاری سیاسی هەبێ، ناتوانێت هیچ کاریگەریەکی لەسەر شێوەی بەڕێوەبردنی ژیانی خەڵک هەبێ. چەند جاری کەش ئەو نمونەمان ئێمە هێناوەتەوە، یعنی بۆ نمونە ئێمە لە 2009 بۆ نمونە بزوتنەوەی گۆڕان 24 کورسیە هێنێ لە یەکێتی نیشتیمانی کوردستان زیاترە، بەڵام لەبەرەوەی کورسی مەسەلە نابڕێنێتەوە، هێز دەیبڕێنێتەوە، داهات دەیبڕێنێتەوە، پشتیوانی ناوچەیی دەیبڕێنێتەوە، پشتیوانی نێودەوڵەتی دەیبڕێنێتەوە، ئەوانە هەموو کاریگەریان هەیە، هەموو ئەوانە هێنێ، بەڵام دەسەڵات ڕادەستی بزوتنەوەی گۆڕان ناکرێ، داهات ڕادەستی بزوتنەوەی گۆڕان ناکرێ، هێزی چەکدار و ئەمنی ڕادەستی ئاسایش ڕادەستی بۆ نمونە بزوتنەوەی گۆڕان ناکرێ، بڕیاراتی سیاسی لە هەرێمی کوردستاندا چ لە پەیوەند لە ململانێ لەگەڵ پارتی و چ لە پەیوەند لەگەڵ بەغدادا ڕادەستی بزوتنەوەی بۆ نمونە بزوتنەوەی گۆڕان ناکرێ. ئێستاش بە هەمان شێوە چ بۆ نەوەی نوێ چ بۆ هەڵوێست بە هەمان شێوەیە، بە هەمان شێوەیە، بە تایبەتی کە ئەو هێزانە زۆرتر مایان لەسەر ڕێگەی پەرلەمانی داناوە، یعنی بە پێچەوانەی بۆ نمونە لەوانەیە جیاوازیەکی گەورە لە مابینی هێزێکی چەپ و کۆمونست لەگەڵ ئەو هێزە بۆرژوازیانەدا لێرەدا بێ. هێزێکی چەپ و کۆمونست مایە لەسەرەوە دانانێ، ئەگەر تەنانەت خودی پەڕلەمان و خودی پرۆسەی هەڵبژاردنیش مەیدانێک بێ بچێ بەشداری تیا بکات، بەڵام ئەو مەیدانە تەواوکەری مەیدانەکانی کەی خەباتی هەمەڕۆژەی چینی کرێکار و خەڵکی زەحمەتکێشە لە کارگەکان، لە شەقامەکان، لە ناو ماڵەکان و لە فەزای کۆمەڵگادا. ئەو دوو شتە زۆر زۆریان جیاوازە. بۆیە ئەگەر هێزێکی چەپ و کۆمۆنست بتوانێت بژاردەی خۆی، خەتی خۆی، ئەڵتەرنەتیڤی خۆی بکا بە ئەڵتەرنەتیڤ و بژاردەی کۆمەڵگا، دەتوانێت ئەوە دەتوانێت ئاڵوگۆڕی هێز بکات. چونکە ئەوە ئەو هێزە چاوەڕوانی ئەوە نییە تەنها چاوەڕێی ئەوە بکات 4-5 ساڵێک جارێک بچێت لە هەڵبژاردنێکدا بڕیار دا یا نەیدا، لە پرۆسەیەکدا بەشداری بکا یا نەیکا. بەڵام بۆ نەوەی نوێ وانییە، بۆ هەڵوێست وانییە، بۆ هیچ کامێک لە هێزێکی بۆرژوازیەکان وانییە. ڕێگە و نەریتی ئەوان بۆ گەیشتن لە دەسەڵات و بەشدار بوون لە دەسەڵاتدا تەنها ئەو ڕێکە پوچە بوو دەڵێیە کە. 30 ساڵە لە کۆمەڵگەی کوردستاندا دووپات دەکرێتەوە. بەڵام بۆ هێزی چەپ و ئازادی خواست حەڤدەی شوباتە، بۆ هێزی چەپ و پێشکەوتن خواست بزوتنەوەی ناڕزایەتی جەماوەری لە گەڕەکە، لە کارگەیە، لە شەقامە، هەموو ئەمانەیە. و ئەگەر تەنانەت بچێتە نێو پرۆسەیەکیشەوە، پرۆسەی هەڵبژاردنەوە یا پرۆسەیەکی هەر پرۆسەیەکی کە بێتەوە یا هەر دەرفەتێک بێتە پێشەوە بۆ لێکەڵپێکانی ئەوانە و کەڵک وەرگرتنە لەوە بۆ تەقویەتی بزوتنەوەی ناڕەزایەتی شەقام و بزوتنەوەی کرێکاری و بزوتنەوەی جەماوەری. ئەوە ئەو جیاوازیە بنەڕەتیەیە لە مابەینی هێزێکی چەپ و کۆمۆنست لەگەڵ هێز و لایەنەکان کە بەدیار بەدیا لە بانگەشەکانیان. چونکە خۆت دەزانی کە خودی هێزێکی چەپ و کۆمۆنست بەو مەعنایە دەتوانێت جێگە پەیدا بکات پەیدا بکە کە ویست و خواستەکانی جووت بێ لەگەڵ ویست و خواستەکانی جەماوەری ناڕازی وەگەر جووت نەبێ ئەویش دەکەوێتە حاشیە، ئەویش وەکەر هێزێکی کە دەتوانێت تەنانەت ئەگەر بشناسرێ بۆ دەورەیەک بەڵام دواتر سەرەنجام پاشەکشە دەکا، کە دیارە مەسەلە هەر ناسین نییە، چونکە خۆ دەکرێ هێزێک زۆریش ناسراو بێ بەڵام پێگەی نەبێ. بۆ نمونە ئێستا من زۆر جار باسمان کردو، بۆ نمونە حزبی شوعی لە عێراقدا حزبێکە نەک لە ئاستی عێراق و کوردستاندا، لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست دنیاشدا حزبێکی ناسراوە بەپێی باکگراوندێکی مێژووی کەیەتی، بەڵام لە دنیای واقعی ئەمڕۆدا هیچ جێگە و ڕێگەیەکی سیاسی و کاریگەریکی سیاسی بەرجەستەی نییە، ناسراویشە. بۆیە دەبێ ناسراوبوونی تەحویل ببێ بە هێزی مادی. کاتمان زۆر بەکارهێنا و ئەم بابەتەش قسە زۆر هەڵەگرێ، بەڵام ئەگەر دەقێک بخەمە ئیختیاری خۆتان و قسەیەک مابێ لەسەر جێگە و ڕێگەی بزوتنەوەی ناسیۆنالیستی کوردی لە دەورەی ئایندەدا، فەرموون. ئەوەی کە مهمترین شت ئەوەیە کە من لام وایە ئێستا کە هەڵبژاردن تەواو بوو، کەمپەینەکان تەواو بوو و لەو ماوەیەدا کە پرۆسەی هەڵبژاردن بوو، گوێیەکان زۆر قڵاغ بوون، چاوەکان زۆر کرانەوە، بەڵێن و وادەی زۆر درا، بە بلۆک بەڵێنیان بە خەڵک دەدا نەک یەک و دوو. ئێستا کاتی ئەوەیە کە لە جێگەی ئەوەی کە خەڵکی کوردستان چاوی لەوە بێ حکوومەتی داهاتووی بەغدا چۆن دەبێ، یەکێتی و پارتی چەند کورسیان دەبێ یا نابێ، کاتی ئەوەیە کە یەخەی دەسەڵاتی یەکێتی و پارتی و تەنانەت هێزە ئۆپۆزیسیۆنەکانیش بگرن بۆ جێبەجێکردنی ئەو بەڵێنانەی کە بە خەڵکیان دا. ئەگەر هەڵبژاردن کۆتایی هاتووە، بەڵام ویستەکانی خەڵکی کوردستان، داخوازیەکانی خەڵکی کوردستان، بێدەرەتانی خەڵکی کوردستان، بێموچەیی خەڵکی کوردستان، نەبوونی خزمەتگوزاریەکان بۆ خەڵکی کوردستان، دیار نەبوونی ئایندەی سیاسی خەڵکی کوردستان، هەموو ئەوانە لە جێگەی خۆیان ماونەتەوە. هەموو ئەوانە پێویستی بەوەیە کە لە ڕێگەی خەباتێکی لە ڕێگەی خەبە لێکەڵپێکرانی خەبات، لە ڕێگەی دەست خستنە ناو دەستی یەک، لە ڕێگەی دەست بردن بۆ کاری ڕێکخراو، هەم یەخەی دەسەڵات بگردرێ بۆ ئەو بەڵێنانەی کە داویانە، هەم بۆ ئەوەی کە خۆیان ببنە گوشار لە خوارەوە بۆ سەر دەسەڵاتی بزوتنەوەی ناسیونالیزم و ناسیونالیزمی کورد بۆی خواستەکانی خۆیانیان بەسەردا بسەپێنن. عەبدوڵا مەحمود سەرنووسەری بڵاوکراوی بۆ پێشەوە و ئەندامی مەکتەبی سیاسی حیزبی کۆمۆنیستی کرێکاری کوردستان، زۆر سپاس لە بەرنامەکانی ئەمشەوی پێشەنگ تیڤیدا ئامادە بوون. جارێکی کە سپاس بۆ تۆ و بۆ بینەران و بیسەرانی تەلەڤزیۆنی پێشەنگ تیڤی. هەر بژیت. زۆر سپاس. ئازیزان بەیانی ڕۆژی جیهانی مافەکانی منداڵانە، ڕۆژی جاڕنامەی جیهانی مافەکانی منداڵان کە لە ساڵی 89ەوە نەتەوە یەکگرتووەکان پەسەندی کرد. ساڵی ڕابردوو پێشەنگ تیڤی لەم بارەیەوە پێشەنگ دۆک، بەرنامەی پێشەنگ دۆک دۆکومنتێکی بچووکی ئامادە کردووە سەبارەت بەو خاڵانەی کە جاڕنامەی جیهانی مافەکانی منداڵان لە خۆ دەگرێت. تەماشای ئەو دۆکومێنتە دەکەین و پاشان بەرنامەکانی ئەمشەی پێشەنگ تیڤی کۆتاییان دێت. تا هەفتەی ئایندە کاتێکی خۆش بۆ هەموو لایەک و هەر شاد و سەرکەوتوو بن و فەرموون لەگەڵ پێشەنگ دۆک و جاڕنامەی جیهانی مافەکانی منداڵان. کارکردن قورسترین و پیسترین پێشێلکاریەکانی مافەکانی مناڵانە کە بەرامبەر بە مناڵ دەکرێت. مناڵان نابێت جیاوازی بکرێت لە نێوان کوڕان و کچانە. بە دەلیلی نەتەوە، بە دەلیلی ئایین. پێشەنگ دۆخ. ئێمە ئەبێ باس لە مافەکانی مناڵان بکەین وەک ئەوەی کە خۆی هەیە. ڕاستە لەوانەیە لە هەنێک لە پڕۆگرامی قوتابخانەکانا هەبێ. جاڕنامەی جیهانیی مافەکانی مناڵان وەک ئەوەی کە لە ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکاندا هاتووە کە بریتییە لە 54 مادە، 46 مادەیان تایبەتە بە مافەکانی مناڵان و و هەشت مادەیان ئەو وڵاتانە پەیوەست دەکات کە ئیمزایان لەسەر ئەم جاڕنامەیە کردووە کە لەسەر ئاستی جیهان 191 وڵات ئیمزایان کردووە کە پەیوەست بن بەم جاڕنامەیەوە. دیارە 54 مادەکە بریتییە لە چەند بڕگەیەکی تری لێ بێتەوە کە هەرە گرنگیەکانیان ئەمانەن کە باسیان ئەکەم. یەکەمین شت بۆ مناڵ چییە؟ مافی ژیان. یەکەم مافی هەموو مناڵێکە حەقی ژیانی هەبێت، واتە هەموو مناڵێک پێویستی بەوەیە کە لە ژیانێکی ئارام و ئاسوودەیا بەهرەمەند بێت و سەرجەم پێداویستییەکانی هەبێت و لە جلوبەرگ و خۆراک و تەندروستی و هەموو پێداویستییەکانی نیشتەجێبوون و بیری ئازاد و مناڵ پێویستی بەوەیە کە بیرکردنەوەی ئازاد بێت لە هەموو توندوتیژییەکان پارێزراو بێت. واتە یەکێک لەو بەندە گرنگانەی کە لە جاڕنامەکەیا باس ئەکرێت پێویستی بەوەیە کە مناڵان لە هەموو توندوتیژیەکان پارێزراو بێت و و دوور بێت لە هەموو چەوسانەوەیەک و ئەشکەنجەدانێک چ توندوتیژی جەستەیی چ توندوتیژی دەروونی. کارکردن قورسترین و پیسترین پێشێلکاریەکانی مافەکانی مناڵانە کە بەرامبەر بە مناڵەکە. خاڵێکی تر ئەوەیە کە مناڵان نابێت بە هیچ شێوەیەک لە خوار هەژدەوە کار بکەن واتە مناڵانێک کە بە داخەوە کە ئێستا ئەیبینین مناڵان بە لێشاو کار ئەکەن ئەمە بە یاسا قەدەغە کراوە کە نابێت مناڵان کار بکەن و بخرێنە بەردەم کاری توند و تیژی و کارکردنێک کە ڕۆژانە ئەیبینین. خاڵێکی کە کە پێویستە باسی بکەین ئەویش ئەوەیە کە مناڵان بە هیچ شێوەیەک نابێت چەکدار بکرێت و قەدەخەیە چەکدارکردنی مناڵان و مناڵان نابێت بەشداریان پێ بکرێت لە کای سیاسی و ئەحزاب و و ڕێکخراوەکانی کە تایبەتە بە گەورەکان. خاڵێکی کە کە ئەوەیە کە گرنگە ئەویش ئەوەیە کە مناڵان ئەبێت بە دوور بن لە هەموو بیر و باوەڕێکی سیاسی، ئایدۆلۆژی و مەزهەبی و داسەپاندنی هەر جۆرە بیر و باوەڕێکی مەزهەبی قەدەغەیە و نابێت بەسەر مناڵانە بسەپێنرێت. خاڵێکی کە ئەوەیە کە جیاوازی نەکردن لە نێوان مناڵان چۆن؟ بە دەلیلی چی؟ بە دەلیلی زمان، بە دەلیلی نەتەوە، بە دەلیلی ئایین، بە دەلیلی ڕەنگی پێست. یاخود هەر شێوازێکی تری جیاکاری کە ئەبێتە هۆی جیاوازی کردنی مناڵان. مناڵان نابێت جیاوازی بکرێت لە نێوان کوڕان و کچانە، واتە مناڵی کوڕ و مناڵی کچ نابێت بە شێوەیەک جیاوازیان لە نێوانە بکرێت و ئەمە بۆ خۆی کاریگەری دەروونی بەجێ ئەهێڵێ. خاڵێکی تریش ئەوەی کە باس کرێت ئەویش ئەوەیە مافی خوێندن، مناڵان پێویستیان بەوەیە کە بە هەموو شێوازێک بخرێنە خوێن بەردەم خوێندن و خوێندنێکی ئیلزامی بێت و بە خۆڕایی بێت و کە هەموو ئەم پێداویستیانە و هەموو جێبەجێکردنی هەموو ئەم مافانە پێویستیی بەوەیە کە لەلایەن دەوڵەتەوە جێبەجێ بکرێت و لەلایەن دەوڵەتەوە هەموو کارئاسانییەکی بۆ بکرێت. قەدەغەکردنی مادە هۆشبەرەکان کە بە شێوەیەک مناڵان ئەبێ پارێزراو بێت لەم مادانە و پێویستی بەوەیە کە مناڵان بەدوور بن لە هەموو ئەو مەوادانەی کە باس ئەکرێت و مادەی هۆشبەر. ئەتوانین بڵێین کە بەند و مافەکانی مناڵان زۆرێکن بەڵام ئەمە هەر وەکو سەرخەتێکی گشتی کە من باسم کرد ئەمانە لە چوارچێوەی یاسا پەسەند کراوە و پێویستە بەوەیە کە هەموو ئەو وڵاتانەی کە ئیمزایان لەسەر ئەم مافانە کردووە جێبەجێی بکەن.